لەمانە هەمووی گرنگتر ئێستا لەم سەردەمەیە ئەبێ هینە هەبێ، ئەبێ external hard drive هەبێ، یعنی ئەو هاردانەی کە ئیشەکانتی تیادانێ. من لێرەمە 14 تێرابایتە و 14 تێرابایتە، چەندان هیچ کەم هەیە هەمووی زیاد لە 10 تێرابایت. ئەبێ ئەمانە بەکاربێنی بۆی دەنگەکانت save کەیت و تەڵان ئیشی گرتەی فیلمەکان و ئەمانەش ئەبێ بەکار، هەر بۆ عینن مەسەلا توانی بەکاری بێنی. ئەمانە must ن، یعنی ئەبێ هەر هەو بێ، شتێ نییە بڵێ مەسە من ئەگەر یەک دانیانم نەبێ نابێت، یعنی یەک دانیانە نەبێت نابێت. بەهەرحاڵ ئەمە بۆ sketch ەکانی سەرەتا. دواتر تەڵان توانی ئیش لەسەر ئەوە بکەیت تۆ چۆن مەسەلەن فیلمەکاتێ لەسەر فیلمەکە ئیشەکەیت، فیلمەکە لێرە پیشانەیت و مۆسیقای بۆ دروستەکەیت، یان هەر پێڵەن blind بەڕاستی لەو مەجالەیە، یان کوێرانە خۆ پێشتر پێشەوەی، یان تۆ بەس سکرێپتی فیلمەکە خوێنیتەوە، دوایی ئیش لەسەر میلۆدیە یا مەجموعەی chord ەکەی، دوایی تەتەوری پێی chord ەکان تەکەی بە orchestration ی بۆ بکەیت و پیانۆ پێویستەکە، ئۆرکسترا پێویستەکە. زۆربەی خەڵک بە pad ێک دەست پێکا، زۆربەی خەڵک بە چەند chord ێ دەست پێکا. خەڵکم بینیوە میلۆدیەک دروستەکە لەگەڵ مەزاجی عامی فیلمەکە ئیشەکە، دوایی ئەچێتەوە سەر فیلمەکە. هەنێ مەسەلەی تەکنیکی هەیە بێ وریاوی، مەسەلە نەوێ بە تۆ بە 48 کیلۆ هێرتز ئیش بکەی، 24 بیت، چونکە دوایی کەی خەنە سەر فیلمەکە گەر وان نەبێ تێکەچێت لەگەڵ فیلمەکە ئیش ناکا. ئەمە ستانداردن، هەموو زۆربەی خەڵک لەسەر ئەمانە ئیشەکەن. ئیتر تۆ spotting session ە کردووە، فکرەکە و هەیە، ئەمە hardware ەکانە کە پێویستە بێ بیزانی تۆ بێ ئیشی لەسەر پێ بێ، ئەبێ باشیش بیتە، یعنی بێ efficient بێ، بێ کاتە زۆر پێ نەچێ بۆ دروستکردنەوە. من بیرمە لە کاتی خوێنی مۆسیقای فیلمە، یعنی زۆربەی کات مامۆساکەمان ئەو شتەیە وت، یعنی ئەیو مەسەن بانگێ کردی. من بەداخەوە ناتوانم screen share بکەم، ئەگینا ئەوانە و ڤیدیۆیانە هەمووی هەیە. مەسەن لە شوێنەکە من بانگەکە هەر تەسویریش کراوە، ئەڵێ وەرە لێرە مۆسیقایەکم بۆ بکە، کچ و کوڕێکن لە شوێنێکان بێکەوە دانیشتون قساکەن. مەسەن تۆ ئادی مۆسیقایەک دابنێ ئەبێ efficient بی، ئەبێ بتوانی ئەو ئیحساسە لەو دەقەیە چۆنە. تاوان تۆ گە کاتێ هەبێ و مەربوط نەبی بە کاتێکی دیاریکراوە ئاسانترە، بەڵام ئەگەر کاتێ نەبێ یعنی ئەبێ زۆر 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 هین بیت، ئەبێ زۆر زۆر ئەگەر کاتێ نەبێ بێ بە خێرایی سرعی بەدیهەوە هەبێ و ئیش بکەیت. ئینجا ئەمانەمان هەمووی باس کرد، ئەمە بزانم هیچم بیر نەچووە لێرە. یعنی ئەو شتە هەم دیسە حەزەکەم بچمەوە سەری، یعنی بەتەواوەتی ئەبێ پەیوەندیی بەخۆت لەگەڵ دەرهێنەرەکە دروست کەی، بێ بەردەوام قسە بکەن بێکەوە، هەتا لە sketch ەکانی سەرەتا، یعنی تۆ مەجموعەی sketch ە کردووە بۆ فیلمەکە، قسەی لەگەڵ بکە، بزان ڕازیە بەوە، بزانە ئەو ئەیەوێت ئەوە تەواوە، ئەو ڕێگەی ئەو خەتی تۆ گرتووتە ئیشی لێ بکەی بۆ فیلمەکە ئەوەیە کە ئەو ئەیەوێت یان شتێکی ترە. ئیتر دوای ئەوە مەسەلەی تەمان تەجیل کردنیە، مەسەلەی چۆن مۆسیقاکەی خۆ تەوزیعەکەی، دوای چۆنێکی بەو شێوەی کە لە تەجیلی بکەی بە live. تەمان بۆ ئەمەش تەمان هەتا مۆسیقای میدیەکانی خۆ ڕەم بێ شتێکی عاقڵانە بێگە بتوانانی هەنێ ئالەتی ڕاستیی لەگەڵا تەجیل بکەی بکاتەوەکو ڕاستی گەتە گوێ. تەبان هەستێکم هەیە، هەستەکەم زۆر بە خێرایی کۆمەڵێ زانیاری زۆر و ناو و ساڵ و هینمانوت، بەڵام حەزم کرد لەو ماوە کەمەیە تەمان هەر شتێک کە باسمان کرد، مەسەڵەن conceptualizing، تۆ دروستکردنی فکرە، ئەمە 2-3 ساعەتی ئەگە عمرێکی نەیە. مەسەڵەن دابەشکردنی مۆسیقا، مەسەڵەن من خۆم بە 4 ساڵ خوێنومە، مەسەلەن MIDI ئەوە هەر مەجالێکی ترە، خەڵک هەیە مەسەلەن ماستەر وەرەگرێن لەوەیە، دکتۆرا 5 ساڵ لەوەیە لە مەجالی میدیا خوێنێ. هەستەکەم زۆر بە خێرایی بەسەریان ڕۆشتین، بە هیوام قورس نەبوو بێ لە سەرتان، یعنی وەکو ئەو هەموو معلومات و شتە لە لەحزەیەکە، بەڵام حەزم کرد لەو frame ەیە کە بۆیان داناین هەر لەوێ قسە بکەین. خۆزگە چەند ساعتێکمان هەبووە و قودرەتی ئەومان هەبووایە کە screen share مان بکردایە، چونکە قسەکردن لەسەر مۆسیقا زۆر زۆر زەحمەتە بەبێ قسەکردن لەسەر بەبێ هێنانەوەی نمونە، یعنی بەبێ ئەوەی کە تۆ نمونەیە بێنیتەوە بڵێ مەسەلەن من مۆسیقای فیلمی E.T. چۆن فڕینی کردەوە بە مۆسیقا جۆن ولیام، مەسەلەن فیلمی تر، مەسەلەن فیلمی نازم Gangs of New York چۆن ئیشی تیا کراوە، Shutter Island مەسەلەن مارتن سکۆرسێزی چۆن ئیشی مەسەلەن ئەو چۆن ئیشی لەگەڵ ئەو کردووە، کریستۆفەر نۆڵان چۆن ئیشی لەگەڵ ئەو کردووە. ئەمانە هەمووی بە نمونە هەن، ئەمانە هەمووی خەڵکێک هەیە بە ینی real نا هەر ینی behind scenes هەیە، چۆن ئەمانە حتا تەجیلکردنی مۆسیقا، بەکارهێنانی ئەم MIDI و شتانە. ئەمە ئەوە بڵێم ینی. لە ڕاستیا ئەگەر حەزێکی زۆر زۆرە نەبێ و پەیوەندیەکی زۆر گەورە و لەگەڵ سینەمایا نەبێ مۆسیقا تا بخەینە ئەو لاوە ئەگەر تۆ وەکو مۆسیقیەک وەکو composer ێک پەیوەندیەکی گەورە و لەگەڵ سینەمایا نەبێ و بەقەد مۆسیقا یعنی چەند معجەبی بە مۆسیقا چەند حەزێ لە مۆسیقایە ئەبێ ئەوەنش حەزێ لە سینەما بێ یعنی تۆ ئەبێ ئێتڵاع هەبێ لەسەر فیلم ئەبێ ئەگاو لێ بێ مەسەن فیلمەکان دەرەچن دەبێ زۆر بی ببینی بۆی trend ەکە ببینی بۆی بزانی مۆسیقا گەشتۆتە کوێ تۆ بێ نەزانی مۆسیقا گەشتۆتە کوێ یعنی زۆر زۆر زەحمەتە لەم سەردەمە ببێ ئاگای یعنی بەڕاستی هەستەکەم ئەوە زۆر بەرتەسک کراوەتەوە یعنی مەسەلەی خۆڕسک بوون بەس لەویا هەیە کە تۆ مەوهیبەیەکە هەیە کەسێکمان هەیە مەوهوبە بەتوانایە بەهرەیەکی هەیە خۆڕسکی هەر لەویا هەیە ئەگینا ئەم مەجالی ئەمەی دوامەوە MIDI ئیشکردن و sampler و mixing و mastering و ئەمانە بەڕادەیەک ئاڵۆز بووە کە ئەبێ وریابی ئەبێ بچی بیخوێنیت ئەبێ ڕۆحێتی ئەوی تابێت کە بچی بیان خوێنیت و یعنی زۆر زۆر زەحمەتە بڵێ من خۆم فێر بوو یعنی هەتا گە دەرهێنەرێک یعنی گە تۆ لە résumé یەکەش تا مەسەلەن هەنێ فیلمی زۆر زۆر باشە بێ کە تۆ ئیشێ بۆ کردووە هەر ئەو پرسیارێتە پێشە کە تۆ مەسەن ئەمە چۆن خوێنوە یعنی هەرچەند گرنگی هەن بە بەرهەمەکە تەبعەن لێرەوە زۆر زۆر مهمە showcase کردن هەیە مەسەلەن تۆ بێ و فیستیڤاڵانە زۆربەی ئەوێ ئەگەر بەشداریش بی یانە بێ بتانی بچی زۆر زۆر ئاساییە بێ business card ە هەبێ بیگۆڕیتەوە خەڵک شتەکانە ببینێ سەی ئەنی ئەم مەجالە یعنی زۆر منافەسەشی تایە یعنی منافەسەیەکی سەیری تایە یعنی مەسەلەن مەجیدی مەجیدی ئیش لەگەڵ مەسەلەن من لەم ڕۆژانە سەی article ێک مەکرد ئیش لەگەڵ مەسەلەن ئەی ئار ڕەحمانەکە کە بڵێن تەسەڵەکەم یەکەم دانەری مۆسیقاکە ئۆسکاریشی هێناوە لە فیلمەکەی هینا Slumdog Millionaire. هەر ئەوە کە مۆسیقای فیلمی بۆ 127 سەعات داناوە هەردووشیان دانی بۆ ئەڵێن یعنی سەیکە خەڵک ینی ئەگاتە بنی دنیا بۆی composer دۆزێتەوە کە لەگەڵ ئیشەکەی ئەوە ئەڕوات یعنی ئەو لەگەڵ ئەوە ئیشەکە مەسا من هاوڕێکم هەیە ڕامین کوشە ئیشی لەگەڵ زۆربەی ئەو مخرجە گەورانەیە کردووە لە من وایە من لە ڕێی گروپێکەوە پەیوەندیمان کرد قسەمان کرد بەیەکەوە لە من وایە کەسێکە یعنی مثلا لانی کە مثلا نیە 50 ساڵە یعنی ڕامین کوڕێکی گەنجە یعنی ئەم هەموو پەیوەندی دروست کردووە خەڵکە ناسێ هانا بە بۆ خەڵکی تر مخرجەکان لە ئێران هەمووی هانای بووە بە ئیشی لەگەڵاکەن ڕامین لە لۆس ئەنجلسە ژی زۆربەی دەرهێنەرانە لە مەسەلەن لە ئێران لە تارانن نازم لە شوێنێکن ئەم پەیوەندی دروستکردنە لەگەڵ دەوروبەری خۆتا زۆر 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 گرنگە گرنگە ئەم قسەی هەموو کاتێک یەکەم هەتا نەک تەنیا بۆ مۆسیقای فیلم یعنی بۆ مۆسیقای تریش بۆ هەر شتێک ئەیکەی ئەمە ڕەئی تایبەتی خۆمە یعنی ئەگەر کەسێک بەو ئەو ڕێگەی نییە من ناتوانم هەموو شتێک شانی خەڵک بم یعنی تۆ ئەبێ draft ئەبێ ڕەشنووس زیاتر بێ لە پاکنووس تکایە ڕەشنووسەکەشمان پیشان مێ بەس پاکنووسەکان پیشان بە چونکە ئەمە تۆ بە خەڵکە ناسێنێ یعنی زۆر زۆر ئەبینم خەڵکێکەیەکە ڕەشنووس دیارە ڕەشنووسە یعنی چونکە لای من مۆسیقای خراپ نییە مۆسیقای ناشرین نییە کەمتر باش هەیە و کەم یعنی کەمتر جوان هەیە ئاواییە یعنی تۆ بێت باشترین ئیشی خۆ پیشان بەی ئەگەر نا تەسەورەکەم لەم دنیاە کەسە خەڵک هەمووی خەریکی ئەم شتانەیە و زۆربەی خەڵک ئەم ئەدەوات و شتانەی هەیە تەسەورەکەم تۆ فرسەتێکم تر بێت یعنی ئەوە ئاوا هەیە یعنی وەکو باسمان کرد یعنی کەسێک ئەگەر بتوانێت پەیوەندی بە agent ەکەی هانس زیمەر و دانی ئێڵفمانەوە بکە یعنی بۆچی یعنی ئەبێ سەبەبێ دۆزی تۆ بۆچی پەیوەندی بە تۆ بکە مەسەلەن لەوانەیە عەقڵانە بێ مۆسیقایەک دابنێی زۆر لە خوب بچێ لە کەسی کە نەچێ مەسەلەن مۆسیقای فیلمی نازانم ئەو تامە شەرقی کە باسمان کرد یعنی مەسەلەن توانی شتی ئاوا incorporate کەی یعنی زۆر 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 گرنگە من چەند ساڵێک لە فیستیڤاڵی فیلمی تۆرنتۆ TIFF یعنی خەڵکی وان بینیوە یعنی بڕواتان بێ دەرهێنەر و مۆسیقادانەری فیلمەکەیم بینیوە زمانی ینی تقریبا ناو ئینگلیزیە زانێ نام نام ئینگلیزیە زانێ نازانم خەڵکی مەکسیکە مەسەلەن ئینگلیزی باش ناز نازانم مەکسیک نانیوە نابوو هێنا مەسەن خەڵکی شوێنێکە خەڵکی سینە مەسەن دانەرێکە مۆسیقای فیلمی. فلم دانێ سینیە ئینگلیزی باش نازانێ ئەم پیاوە لێرە مەسەلەن دەرهێنەرە لێرە ئینگلیزە بەڵام زمانێکی هاوبەشیان دۆزیوەتەوە ئەو جۆ لە مۆسیقاکە ئەگرێ ئەزانێ کە background ی ئەو کەسە چییە ئەزانێ کە مەسەلەن شتەکەی کە دایناوە قوڵە پاکنووسە ڕەشنووس نییە یعنی بێ ئەو شتانە هەستی پێکرێت چونکە یعنی ئێستا من مەسەن کوڕەکەم تریستان ئێستا مەسەن 9 ساڵەکە فیلمێکە پیشانەیە یەکسەر پێم ئەڵێ مەسەن بابە و effect ە مەسەن باش بەکار نهاتوە مەسەن فیلمەکە کۆنە ئەزانێ من ئەگە فیلمێکی western پیشانی مناڵەکان بەم مەسەن هەرچەند مناڵیش بێت چاوی خەڵک ئەیبینێ یعنی ئێستا خەڵک هەتا بڵێ وریا بووە ینی خەڵکی اعتیادی مەسەلەن مۆسیقای فیلمە بینێ زۆر زۆر جار مەسەلەن بینیومە پێت ئەڵێ هەستەکە مەسە مۆسیقای لە بۆ و لەقتەیە لەوە 300% نەگونجابێ جا کە خەڵکی ئاسایش بتوانێت قسەی لەسەر بکە ڕەنبێ ڕەنبێ باش بێ بۆ تۆ وریا بیت ینی ڕەنبێ وریا بیت هین بکەیت پیا بچیتەوە بە وردی پیا بچیتەوە.